Turning around, I'm gonna keep on walking, keep on talking. لهر شوين يكتون دو تيجي بالاي كردو قاقاي ليدا او بزانا لويدا خوشويسي باوشي بقول دا كردو او بيدالي مزولي او خود مجاكينا تازه كجراين عزيزان لروجي خوشويسي دا قول دا بخشينا كوامالا بالخويني كيميشا جنجيني واندلويا دوري شارك كبالا بيتكي تون دو تيجي قولي جياني ليسندنو نيهيشت خوشويستانيان قولي سوريان بدنيا بو او پولا گنجی حفی شبات لشوینی رشی رجوان و حتا اگا بشوینی دوا شیدی حفی شبات و رجانی دوایی ایما گل من دانو یاد من کردنو او گلی کل تمنی انا فریای نکوتن بیان ننی ایما هول من نا وگ وفایک وگ امکی وگ اوی که نخوینی اوان و نبی نا او ربازی اوان نا او داوانی اوان نا اوی که لئیستاب دواوا حتا او رجانی اوی اوان لسری شیدون یت دی ایم بیری آنکین یادی آنکین و بدوای کارو آنکی اوانوین تابگاه خانه گرب پرسین روزی فالنتاین تام بوچی حال بجارد بو دانانی گل لس لو جگانی که کرکان تانی انتیا شیر کرده او روزا روزی خوشویستی بلام من علم خوشویستی بو عشق بو نشتیمان بو کردستان بو چاکسازی بو آزادی بو عدالت هر خوشویستیا اوان راستا کسیان دکل شید امید لگلازم شید و علیه که زواجیان کردوا اوانی تری چیان زواجیان نکردو کمالکیان هر منالیش نگشتو نتو تمنا شیرزادیش که با خوشویسته که نگشتو زواجی نکردوا نیتوانی که بردوان بله سر خوشویستیا بلا منوکو رأی خوم ناخی خوما کاتی کچون بوشوینو حسم کر گلی سولوجی گادانین وکو خوشویستی کمان عاشقی نشتیمانه که هم بون یعنی لپیناوی
نیشتیمانە کەیانە لە پێناوی ئەوەی کە عدالەتێک هەبێ بۆ میلەتەکەیان کە چاکسازی بکرێت کە هەموو خەڵکی کوردستان بەخۆشی بژین لە پێناوی ئەوە گیانیان لە دەستدا. من پێم خۆش بوو کە ئەو ڕۆژە ناویش بنێم ڕۆژی خۆشەویستی بۆ نیشتیمان. ئیتر بە هەمومان نیشتیمانەکەمان خۆش بێت، با کەسمان قەدر لە کەسمان نەکەین، با چی تلولەی تفەنگەکان بەرەو ڕووی گەنجەکانی ئەم شارە نەبێت. لە پێناوی چیە هەموو گەنجێک بە ناحەق بکوژرێت و لە خۆشەویستەکەی دابەبڕێت؟ بۆچی هیچ حەز و ئاواتێکیان نێتە دی و هەمووی بەرنە ژێر خاکەوە؟ کە لە کاتێکا کۆمەڵە کەسانێکن زۆر زۆر بەخۆشیە ژین و ئەوە نەپارەیان هەیە کە نازانن چی لێ بکەن. ڕەنگە بڵێم کەسانێکن ئەگەر بمرن شارێکیان لە دوابەجێ مێنێ، بەڵام شێرزاد هیچی لە دوابەجێ نەما. ئەوانەی تریش کە لەگەڵ شێرزادا شەهید بوون بە هەمان شێوە، تەنها وەکو ڕێز و وەفایەک کە ڕۆژی خۆشەویستی بوو، پێمان خۆش بوو کە ئەو یادە بکەینەوە و بچین ئەو گوڵە سوورە دابنێن. بەڵام من وەکو خۆم ئەوە ڕای خۆمە، حەزم کرد ئەو ڕۆژە ناو بنێم ڕۆژی خۆشەویستی بۆ نیشتیمان، چونکە ئەوان تازە دابڕان لە خۆشەویستی. ئیتر خۆشەویستی هیچ بۆ ئەوان ناکات، لەبەرەوەی ئەوان لە حەیاتانەمان. بەداخەوە خۆزگە قەت وا نابوو، چونکە شێرزاد هەمیشە حەزیە کرد زەواج بکە، هەمیشە چاوەڕێی ئەوەیە کرد کە سلفەی زەواج زیاد بکە، کە ژن بێنە و مناڵەکی هەبێ. زۆر مناڵی خۆشەویست.